بەڵێ، لەسەر ئەم بابەتە بەڕێز پیتەر ڕوف، ڕۆژنامەنووس و شرۆڤەکاری سیاسی ڕاستەوخۆ لە واشنتنەوە لەگەڵم دەبێت. بەڕێز پیتەر ئەم کاتەت باش، سوپاس کە ئامادەی لەگەڵمان. سەرەتا با بزانین چی وای کرد جارێکی تر ئەم سێ وڵاتە دەست بەرنەوە بۆ چالاککردنی ئەم پرۆسەی میکانزمە؟ بەڵێ، من پێم وایە ئەو بنەمایانەی کە دەبنە هاندەر بۆ ئەوەی ئەم کارە بکرێ و هیوایەک هەیە بۆ ئەوەی بتوانین بگەینە ڕێککەوتنێکی ئاشتیانە بە ڕێگەی ئاشتیانە سەبارەت بە پرۆگرامی ئەتۆمی ئێران و سەبارەت بەو پرۆگرامە ئەتۆمیە کە بۆ مەبەستی ئاشتیانە بەکاربێنێ بگەینە ڕێککەوتنێک بە ڕێگەی ئاشتیانە و و هەروەها ئەو چالاکیە تێکدەرانەی کە لە ناوچەکەدا ئەنجامی دەدات ڕاگیرێن. باشە وڵاتانی ئەوروپی ماوەی سی ڕۆژیان دیاری کردووە بۆ ئێران کەواتە پرسیارەکە ئەوەیە ئایا ئێران دەتوانێت یاخود ئەگەر پابەند نەبێ بەو ماوەی کە بۆی دیاری کراوە ئەو کات چی ڕوودەدا ئەو پرۆسەی ئاشتی کە تۆ باسیەکەی ئەکەوێتە مەترسیەوە؟ نازانم کە ئەو ڕێککەوتنە ئاشتیانە بکەوێتە مەترسیەوە یاخود نا. من و چەندین کەسی دیکە نیگەرانن لەوەی کە ئەو کاتەی دیاری کراوە بۆ ڕێککەوتنێک تاوەکو ئێستا دیار نییە، چونکە تاوەکو ئێستا هیچ کەس گوێی بۆ ناگیرێت لەم پرسەدا تاوەکو بگەنە ڕێککەوتنێک سەبارەت بە پرۆگرامی ئەتۆمی ئێران و چالاکییەکانی لە ناوچەکە. پرسیارەکە ئەوەیە ئایا تۆ ئەم کارە دەکەیت یاخود نا؟ بۆ بەڵام لەسەروو هەمووشیانەوە گرنگە کە هەمووان بگەڕێنەوە سەر مێزی گفتوگۆ، کێشەکان بە ئاشتیانە چارەسەر بکرێت. تاوەکو ئێستا کاتەکە زۆری خایاندووە، زۆر دواخراوە، دوا ماوەیەکیش دانراوە بۆ جێبەجێکردنی ئەم پرسە و ڕێککەوتنێک، بەڵام تاوەکو ئێستا دیار نییە. باش ئێوە ئاگادارن کە تیمەکانی ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆم جارێکی تر گەڕاونەتەوە تاران. کەواتە ڕێک با پرسیارەکە ئەمە بێ، ئەبێ ئێران چۆن مامەڵە بکات لە بەرژەوەندی خۆیدا بێت؟ من پێم وایە تاکە ڕێگە کە مامەڵەی لەگەڵ بکات بۆ ئەوەی لە بەرژەوەندی خۆی بێت دەبێت هەموو شتێک بکات بۆ ئەوەی ئەم چاودێرانەی ئاژانس بێنە بنکە ئەتۆمییەکان چاودێری بکەن و دەبێت ڕێگەیان پێ بدرێت بگەنە ئەو شوێنانەی کە هێرشیان کراوەتە سەر بنکە ئەو بنکە ئەتۆمیانەی لەلایەن ئەمریکاوە هێرشیان کراوە سەر. پێویستە ئەو شتانەی کە گوماناوین تاوەکو ئێستا دیار نین لە ڕێگەی ئەم چاودێرانەوە بە تەواوی ڕوون بکرێتەوە بۆ ڕای گشتی. ئەمە لە بەرژەوەندی ئێران دەبێت. دەبێت هەموو شتێک ڕێک بخرێت، هەموو شتێک ڕوون بکرێتەوە و هەموو ئەو شوێنانەی کە هێرش کراوەتە سەر ئیسرائیل لەو کاتەی کە جەنگی دوانزە ڕۆژە و ئەو هێرشانەشی کە لەو ناوچەکانە نەدا کراون پێویستە هەموو شتێک ڕوون بکرێتەوە بۆ وڵاتانی باشە بەم دۆخە ئاڵۆزە دژوارە نێوخۆی و فشارە نێودەوڵەتیانەی کە لەسەر ئێران هەیە لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە سەربازیەوە هەموو ئەوانەی کە لەبەر چاوە ئایا ئێران بەرگەی سزای ترەگرێ؟ بەداخەوە تاوەکو ئێستا خەڵکی ئێران بەهۆی ئەم ڕژێمەوە ئازار دەدرێن، دەچەوسێنرێنەوە، بەهۆی ئەفسەران و ئەو هێزانەی کە لە وڵاتەکەدا هەیە. ئازار دەچێژن خەڵکی ناوچەکە. سەرەڕای ئەو سزایانەشی کە خراوەتە سەر ئەو وڵاتە، ئەم هێزانەی ناو ئێران تاوەکو ئێستا با بڵێین لە بەرژەوەندیەکانیان نەدراوە، زیانیان بەر نەکەوتووە، بەڵکو هێشتا بەردەوامن لە چەوساندنەوەی خەڵکی سڤیلی ئێران. بەهۆی ئەم سزایانەوە تاوەکو ئێستا لەم کار و چالاکیە خراپانەیان نەکەوتوون. ئەمەش تاوەکو ئێستا وای نەکردووە کە سەرکردەکانی ئێران لەم چالاکییانەیان ڕاگیرێن بەم سزایانە. ئەوان هێشتا هەر بەردەوامن لە کاری خراپی خۆیان، بەردەوامن لەسەر ئەجێندای خۆیان کە ئەجێندایەکە ناوچەکە ناسەقامگیر دەکات، خەڵکی وڵاتەکەی خۆیان دەچەوسێنرێنەوە. هەندێک بیر دەکەنەوە کە ڕژێمەکە بگۆڕێت لە ئێران. تەنانەت وا بیر دەکەنەوە کە ئەمریکا هاوکار بێت لە گۆڕینی ڕژێمەکە، بەڵام تاوەکو ئێستا ئەمریکا ئەو نیەتەی نەخستۆتە ڕوو کە ڕژێمی ئێران بگۆڕێت. باشە بەڕێز پیتەر ئێمە هەر باس لەو ئەگارە ناکەین کە ئێران پابەند نەبێ، ئەی ئەگەر هاتوو ئێران پابەند بوو لە بەرامبەر ئەو داواکاریەی وڵاتانی ئەوروپا ئەو کات چی ڕووەدا؟ ئێران چی دەسەکەوێ؟ ئەگەر ئێران پابەند بێت بە مەرجەکانی سەرۆک ترامپ، دەرگاکان بۆ گفتوگۆ و دانوستان دەکرێنەوە سەبارەت بە کەمکردنەوەی سزاکانی سەر ئێران، سەبارەت بە ڕێگەدان بە ئێران بۆ ئەوەی هەنگاوێکی زیاتر بنێت بۆ یەکخستنەوەی وڵاتەکە و ئەم بەرژەوەندیانەشی یەکانگیر بێت لەگەڵ بەرژەوەندی وڵاتانی دیکە. هەموو ئەم ئاسانکاری و ئەم نەرمی نواندنە لەلایەن ڕۆژئاوا و ئەمریکاوە بۆ ئەمریکا بۆ ئێران دەخرێتە ڕوو و هەروەها دەرگای پەیوەندییەکان پەیوەندە دیپلۆماسییەکان لە نێوان ئێران و وڵاتانی ڕۆژاوا دەکرێتەوە، ئەمەش وای دەکات کە دۆخی ژیانی خەڵک باشتر بێت، سزاکان کەمتر ببنەوە و هەموو ئەم سزایانەی کە خراونەتە سەر ئێران خەڵکی وڵاتەکە چەوسێنراونەتەوە. باش بەڕێز پیتەر. وەکو وتمان تیمەکانی ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆم گەڕاونەتەوە ئێران بۆی دەست بە کارەکانیان بکەنەوە. بۆ لەم کاتەدا وڵاتانی ئەوروپا سزاکان دەدەنەوە بە گوێی تاراندا؟ پێتان وا نییە ئەمە ببێتە بەربەست لەبەردەم پشکنەراندا؟ پێتان وا نییە ئەرک و کارەکەیان قورستر بکا و ئێران لە بەرامبەر ئەو سزایانە ڕێگری دروست بکا؟ یانی بۆچی قسەکە لەسەر ئێران بێ، بۆ قسەکە لە بەرامبەر وڵاتانی ئەوروپا نەبێ کە لەم کاتەیا ئەمە دەدەن بە گوێی ئێرانە؟ من پێم وایە ئێمە ئێستا تەنیا باس لە ئێران دەکەین چونکە ئێران یەکێکە لەو وڵاتانەی کە بووەتە هۆی ناسەقامگیری لە ناوچەکە دژی سیستمی نێودەوڵەتیە لە تەواوی جیهان و هەروەها تاوەکو ئێستا ئەم وڵاتە لەلایەن کۆمەڵگای نێودەوڵەتیەوە پشتی پێ نابەسترێت متمانە پێ نەکراوە. من پێم وایە کە ئێرانێک لەگەڵ بە بوونی چەکی ئەتۆمی، ئێرانێک کە ببێتە خاوەنی چەکی ئەتۆمی دەبێتە وڵاتێک کە ناسەقامگیر ناسەقامگیری لە ناوچەکە بڵاو دەکاتەوە هەڕەشەیە بۆ سەر وڵاتانی ناوچەکە. باشە دوایین پرسیار ئەوەیە ئێران و ئیسرائیل لە بەرامبەر یەکدا هەمیشە ئەو پەیامە بە گوێی یەکایەن کە ئەوان ئامادەن شەڕ دەست پێ بکاتەوە بەرامبەر یەک بوەستنەوە، ئایا چاوەڕێی جەنگێکی تر بکەین لە نێوان ئەو دوو وڵاتە؟ تاوەکو ئێستا هیچ دیار نییە. ئەمە کۆتا شتە کە هەر کەسێک بیەوێت. کەس نایەوێت جەنگێکی دیکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕووبدات. پێویستە هەموو کارێک بکەین بۆ ئەوەی گرژییەکان لە ناوچەکە کەم بکەینەوە، چ لە لوبنان بێت، چ لە غەززە بێت، چ لە تەواوی ناوچەکە. ئێمە نامانەوێت جارێکی دیکە جەنگ لە ناوچەکە ڕووبدات. هیچ کەسێک نایەوێت و من هیواخوازم کە شتی وا ڕوونەدات و وڵاتانی ئەوروپاش لە کاتێکا کە چەک دەدەنە پشتیوانەکانیان. ئەوانیش نایانەوێت جەنگێکی دیکە لە ناوچەکە ڕووبدات و هەروەها لەسەروو هەمووشیانەوە لەگەڵ ئەمەشدا ئەوان نایانەوێت ئێران بە جۆرێک مامەڵەکە کە جەنگ ڕووبدات، دەیانەوێت کێشەکان بە ڕێگەی دانوستان چارەسەر بکرێت و هەروەها چاویان لەوە نییە کە ئێران بتوانێت پەرە بە توانا سەربازیەکانی خۆی بدات تاوەکو قودرەتی ئەوەی هەبێت جەنگێکی دیکە بەڕێز هەڵگرسێنێت. پیتەر سوپاست دەکەم کە ڕاستەوخۆ لەگەڵم بووی، سوپاس بۆ شرۆڤەکانت.